استراتيجي ولايات يكرتوكان أمريكا لبناوي هجموني أولات دايا بسر سياستي نيودولاتي دا قورترين ديارداي أو هجموناج برزرا قرتني نرخي دولار وما ملابيا كردنيتي لبازار جيهانيا كهندا أولاتا همو هولك دادات كبازارا كان كونترول بكاد لبناوي هجموني دولار دا باوكو أو هنگاوش بزياني هاو بمعنى كاني بيت لدوای هەڵگیرسانی جەنگی ئوکرانیا و شلەژانی بازاری نەوت و گازی سروشتی قەیرانی وزە و خۆراک جیهانی گرتەوە بۆ پاراستنی ئابوری وڵاتەکە و نرخی دراوی ڕۆپڵ رووسیا مەرجی فرۆشتنی گازەکەی بە دراوی نیشتیمانی دیاری کرد بەوەش لەلایەک نرخەکەی بەرز کردەوە و لەلایەکی تریش نرخی دراوی یەکگرتووی ئەوروپا یۆرۆی بەرامبەر دۆلار دابەزات بەرزی نرخی سوودی بانک لە ئەمریکاش بووە هۆکاری گوێزانەوەی ملیارەها دۆلار سەرمایە لە ئەوروپا و بۆ ئەمریکا بەوەش یۆرۆ نرخی زیاتر دابەزی و بۆ یەکەم جار بەرامبەر بووەوە لەگەڵ دۆلاردا بە هەمان شێوەش نرخی دراوەکانی ژاپۆن و کۆریای باشووریش بەرامبەر دۆلار دابەزین هەرچەندە نرخی سوتەمەنی لە بازارەکانی ئەمریکادا بەرز بووەتەوە بەڵام هۆکارەکە کێبڕکەی بازاری سوتەمەنی جیهانی خوڵقاندوویەتی بۆیە گەورەترین پاڵنەری جۆ بایدن بۆ سەردانی سعودیە و گرێدانی لوتکەی جەددە لایەنە ئابوریەکەی بوو کە واشنگتۆن داوای لاڕیاز و وڵاتانی کەنداوی فارس کرد بۆ بەرزکردنەوەی ئاستی بەرهەمهێنانیان لەوەشدا ئەمریکا سوودمەندە بەو پێی ئەو وڵاتانە نەوت بە دۆلار دەفرۆشن و ئەوروپا و وڵاتانی باشووری خۆرهەڵاتی ئاسیاش بە فلتەری کۆنترۆڵی ئەمریکادا ئەو وزەیە وەردەگرن و جارێکی تر ملکەتی هەژمونی دۆلار دەبنەوە بایدن زۆری مەبەستە بۆ هەڵبژاردنی نۆڤەمبەری داهاتوو ئاستی هەڵاوسان دابەزێنێت و گەشە بە ئابووری وڵاتەکەی بدات لە کاتێکدا تێچوونی کاڵا بنەڕەتیەکان لە ئەمریکادا کەمتری تێدەچێت و نرخەکان و مووچەکانیش لەو وڵاتەدا وەکو خۆیانە بەناردنەدەرەوەی کاڵاکان بۆ ئەوروپا و ئاسیا بازرگانی ئەمریکا دەبوژێتەوە و نرخی دۆلاریش بە بەرزی دەمێنێتەوە پێشتر سەرۆککۆماری کۆچکردوی ئێران ئەبوالحەسەنی بەنی سەدر لادیمانێکدا ئاماژێ بەوەدا بوو کە هەژمونی دۆلار پەیوەندی بە مامەڵە پێوەکردنیەتی بۆیە ئەمریکا هەموو توانای دەخاتە خزمەتی جەنگی دۆلارەوە چونکە ئەگەر سەردەمێک وڵاتان مامەڵە بەو دراوەوە نەکەن ئابووری ئەمریکا تووشی شکستی کەمەرشکێن دەبێتەوە